دووکەڵە پێشە هەموو شتێکی پێکهاتووە لە چەندەها گازی پیسی خنکێنەر. ڕوون خەرابە و خەزانی بەنزینی خرابە. ئۆتۆمبێلێک کاتێک کە دووکەڵ دەکاتن، ئەو دووکەڵە دەچێتە ناو ئەو ژینگەی کە ئێمە لێی دەژین. ژینگە بە چی پیسە بێ؟ بە زۆربوونی سەیارە. من ڕۆژانە کە ئۆتۆمبێل ڕێدەخورم دەبینم بە دەیان ئۆتۆمبێل دەبینم دوکەلێکی زۆر لە پشتەوە فڕێ داتن. کە پێمان دەرێ ئێستا ئاگاداری من دەکاتەوە وەکو هاوڵاتیەک کە لێرە دەرێ ئەو شوێنەی بەجێ بێرە. بەرنامەی ئەمجارەی ترافیک باس لە کاریگەری گازی ژەهراوی ئۆتۆمبێل بۆ سەر ژینگە و مرۆڤ دەکات. لەم بەرنامە هەموو ئەو کاریگەریانە و هۆکار و چارەسەرییەکان نیشان دەدات و هەوڵەکانی پۆلیسی هاتوچۆ و دەستەی ژینگە دەخاتە ڕوو. یەکێک لە هەوڵەکانی دەستنیشانکردن و بنبڕکردنی ئەو گازە لەلایەن فەرمانگەی چاودێری و چاککردنی ژینگەی هەولێر بە هاوکاری و هەماهەنگی پۆلیسی هاتوچۆ ئەنجام دەدرێت. لەم ڕێگەیە دەستەی چاودێری و پاراستنی ژینگە لە ڕێگەی تیمە پسپۆڕ و شارەزاکان چاودێری ئەو گازە دەکەن لە شەقام و چواڕیان و ترافیکەکان بۆ ئەوەی ڕێژەی ئەو زیانە دیاری بکەن و چارەسەری بکەن. هەستان بە پێوانەکردنی وەرگرتنی ڕێژەی ئەو گازانەی کە لە چواڕیانەکان دەردەچی و لە شەقامەکان دەردەچی بەپێی جۆری سەیارەکە و بەبێ جۆری بەنزینەکە دەگۆڕێت تاکو ئەو سەیارانەی کە گازوایل بەکار دەینن یاخود بەنزینی خراپ بەکار دێنن ڕێژەی گازەکان زیاتر دەبێتن زیاتر بەرز دەبێتەوە هەتا وای لێ دێ بەپێی ئەو ئامێرەی کە بەکار دێنین لە کاتی پێوانەکردنی گازەکان بۆمان هەندێک شوێن ئینزار لێت دە کە ئەو شوێنە بەجێ بێرین لەبەر ئەوەی مەترسی ئەو گازەی لەو شوێنە زۆر زۆرە زیاترە لە پێی بە پێی ستاندەر کە بۆ ئامێرەکە دیار کرایە کە نابی لەو شوێنەی ئەو ڕێژەیە هەبیتن بەڵام بە پێی ئەو شەقامەی کە ئەو سەیارانە پێدا تێدەپەڕێن کە ئەو گازەش دەرچێ ڕێژەکەی زیاترە کە کاریگەری تەندروستی هەیە لەسەر ژیانی تەندروستی ئەو کەسانەی کە لە دەوروبەری شوێن بە تایبەتی نزیکترین کەس کە یەک لە خۆیان شوفێرەکانن کە پەنجەرەکانی جامەکانیان دەکەنەوە ئەو کاریگەرە هەموو لۆوان دەڕوا یەکسەر تاسیری هەیە لەسەر کۆئەندامی هەناسەدان و تووشی سەرێشە و تووشی سیەکانی دەکاتن. گازێکی خنکێنەر و ژەهراویە، بەڵام ڕێژەی گازەکە چەند لە نزیک شوێنی مەسدەرەکەیەوە نزیک بیتن کاریگەری زیاتر هەیە، بەڵام ئەو ڕێژە نییە کە ڕێژەیەکی مەترسیدار بیتن ببێتە هۆی مردن، بەڵام بە مروری زەمان پێویستە ئەو کەسانەی کە لە شوێنەکان لە نزیک ئەو شوێنەی کە کار دەکەن کاتی کارکردنیان کەم بکرێتەوە بۆ ئەوەی دوور بن لەو مەترسیەی. بەهۆی ئەم ئامێرەی دەستی ئەم پسپۆڕە پشکنین دەکرێت و ڕێژەی گازەکە دیاری دەکرێت و چاودێری شەقام و ئۆتۆمبێلەکان دەکرێت. ئەمە یەکێکە لە چواڕیانەکانی شاری هەولێر کە چوارگانی traffic light ی مەخموری پێ دەرێن کە ڕۆژانە سەیارەکی زۆر لەم شوێنە ڕادەوەستێتن ئەو سارانەش چەندەها لە کاتی لێخوڕون ڕاوەستان چەندەها گازی زیانبەخش دەرەچێ بۆ هەواوێ و کە ڕێژەکانیان بەپێی جۆری بەنزینەکە و بەپێی quality سەیارەکە دەگۆڕێتن و کاریگەری ئەم گازەش لەسەر ژیانی تەندروستی ئەو ناوچەیە هەیە لەسەر کۆئەندامی هەناسەدان و سەرێشان لەبەر ئەوەی هەندێک لەو گازانە گازی H2S ە کە ئەگەر بێت و ڕێژەکەی لە ستاندەری خۆی زیاتر تێپەڕیتن و کە ئەمەش کاریگەری دەبێتن لەسەر ئەو هاوڵاتیانەی کە لەو شوێنە دادەنیشن. بە تایبەتی ئەگەر بێت و ئێستا گەر وەرزی هاوین نەبایە پێویستە هەر سەیارەک لە traffic light ێک ڕادەوەستی سەیارەکەی خۆی بکوژێنتەوە بۆ ئەوەی ڕێکەمی چەند گازەکان کەمتر بێتن چەند ڕێژەکە کەمتر بێتن ئەوە کاریگەرەکەی کەمتر دەبێتەوە لەسەر تەندروستی ئەو کەسەی بە تایبەتی چ شوفێرەکە چ ئەوەیە بۆنمونە خاستەن سەیارەکی ئەوە ئێستا ئینزاری دەدا ئەمە لە حەدی تێپەڕاند کە پێمان دەرێ ئێستا ئاگاداری من دەکاتەوە وەکو هاوڵاتیە کە لێرە دەرێ ئەو شوێنەی بەجێ بێرە ئێستا ناچارین لەبەر ئەوەی کاریگەری ئەو گازەی کە لە سەیارەکی گازوایل دەردەچیتن. پێویستە من ئەو شوێنێ بەجێ بێرم لەبەرەوەی تاسیراتی هەیە. لە ئەنجامی ئەو چاودێری و بەدواچونەی بۆمان دەرکەوت کە بوونی ڕێژەیەکی ژمارەیەکی ئۆتۆمبیل زۆر لە شاری هەولێر جگە لەوەی کە ئۆتۆمبیلێکی ئاوارەکان لە شاری هەولێر هەنە کوالیتی ئۆتۆمبیلەکان نزمە بە تایبەتی ئەو سەیارانەی کە هەنە لە شاقامەکان دەڕۆن گاز وایلەکان دووکەڵی زۆریان لێ دەرەچێ کە ئەمەش کاریگەرێکی زیاتری هەیە لەسەر ژینگەی تەندروستی هاوڵاتیان مەکینەکانیان پێویستیان بە چاکردنەوە هەیە بۆ ئەوەی ئەو دووکەڵە دەرنەچێت یاخود گۆڕینی جۆری ئەو گازوایلەی کە تێ دەکرێتە ناو ئۆتۆمبیلەی بۆ نمونە ئەگەر ئەمە سەر تەمەشای چاودێری گازوایل فرۆشەکان بکەین کە لە کاتی بەدواداچوونمان پێنج جۆرە گازوایل هەیە ئەوان ئیحتیمالە لەوانەیە جۆری گازوایلی دووەم تێدەکەن لە باتی باشەکەی تێدەکەن گازوایلی جۆری دووەم کە گازوایلەکی خراپە. بۆ زیاتر خێراکردن و ڕێگەگرتن لە کەمکردنەوەی ئەم گازە ژەهراوییە، پۆلیسی هاتوچۆ بە شێوەیەکی بەردەوام لە ڕێگەی مەفرەزەکان و دانانی خاڵی پشکنین، چاودێری ئەو ئۆتۆمبێلانە دەکات کە ئەم گازە دەردەدەن و پشکنینی ساڵانە ئەنجام نادەن کە پێی دەوترێت PVI. ئەوە تۆ مۆڵەتێ بەسەر چووە دووهەمیش هەستت بەسەر چووە. ئەمە بۆ یەکەم بۆ سەلامەتی خۆتە دووهەم بۆ ژینگەیە تۆ ژینگەکە پارێزیت زەحمەت نەبێ بەس بچۆرە ئەو پێشەوە بڕۆ پێشەوە. ئێمە وەک بەڕێوەبەرایەتی هاتوچۆی هەولێر ڕۆژانە مەفرەزەکانمان هەڵەسێ بە لێپرسینەوە لەو شۆفێرانی کە پابەند نابن بە یاسا و ڕێسای هاتوچۆوە، بە تایبەتی ئەو شۆفێرانی کە پابەند نابن بە مەرجەکانی توندوتۆڵیەوە کە وەکو هەموومان ئەزانین مەرجەکانی توندوتۆڵی یەکێکە لە چەمکە هەرە گرنگەکانی هاتوچۆ کە پێویستە شۆفێر پابەند بێ پێوەی. کە بە شێوازێکی ستاندارتی جیهانی دانراوە، یەکەم بۆ پاراستنی سەر و ماڵی شۆفێرەکەیە، دووهەم بۆ پاراستنی ژینگەیە، هیوادارین کە هەموو شۆفێران پابەند بن بەو ڕێنمایانەوە. بەشێک لە هاوڵاتیان نیگەرانن لە ئەدای پۆلیسی هاتوچۆ کە بۆچی هەنگاوی پێویست نانێت و ڕێوشوێنی توندتر ناگرێتەبەر. لە ڕووداوەکانی هاتوچۆ یەعنی گیان لەدەستدانی خەڵک ئەوە سەبەب نییە ئەڵا بە عادیسێک بڕۆ سەبەب ژینگەیە کە مەسەلەن هاتوچۆ دەڵێ ئێمە ئەومان لە کۆنترۆڵ کۆنترۆڵی هزە لە هزە مەسەلەن هەر لە سەتا یعنی 30 بە واسە دەچێ ئەو واسە خزماتیە زۆر شتەیە دەگەشوێنن ئەسە بابا نیە مەسەلەی ئەڵە سەبەبی ئەوە نیە کە خەڵک بەڵگە چۆ بێ یعنی تیا بچێ سەبەبی زۆرە یعنی ژینگە وان نیە ژینگە بەس پارەکە وەردەگرێ هیچ شتێک نیە نەمان بینیوە بۆ بۆ ژینگەی هاتوچۆ کە مەسەلەن بێ ڕۆژێک لە ڕێگا ڕاتگری مەفرەزێک بێ بزانێ چی تەواو نییە نییە. ئێستا ئەوە مرورەوە لێوە گرتیمە دەرێ هەزەت نەکردیە هەزەکە کە ئێستا دەرێ مەکینەی دوکەری هەیە. ئێستا ئەوە دوکەری ئێستا کوی لێ دەم دەبی پێس وەرەقە لێ بدەم بەخوای پێس وەرەقەی چ مەکینە بە 475 ە ئەگەر بیگۆڕم حەق دەست 100 دۆلاری دەوێ ئێوە 600 دۆلار پێش 600 دۆلار ئێ ڕوونی دەوێ ئەوەی دەوێ وەڵا حاسر 700 800 دەڕواتن ئێ بەخوای نیتم 700 800 هەزارم نییە لێ بدەم ناشکا دەرێ هاتە ئەوە گەشتانەکەی ناکەم ئێ خۆ سەنەویش قەردارم لەبەر هەزەی لۆم ناکەن. یەکێک لە ڕێکارە یاسایی و هونەرییەکان کە گیراوەتەبەر بۆ نەهێشتنی ئەو گازە، ئەنجامدانی پشکنینی ساڵانەی ئۆتۆمبێلە لە ڕێگەی کۆمپانیاکانی. PVI. ئەم پشکنینە دڵنیایی دەداتە هاوڵاتیان و شۆفێران کە گیانیان سەلامەت دەبێت و لایەنە پەیوەندیدارەکانیش پشتڕاست دەبن لە سەلامەتی ئەو ئۆتۆمبێلەی کە دەیخەنە سەر شەقام. ئێمە خۆمان 82 پشکنینمان هەیە سەرەکی یەک لەوانە بزوێنەرە. بزوێنەر زۆر شت دەگرێتەوە لە دەنگی بزوێنەر و لە هەمان کاتیشدا ئەو دووکەڵەی کە لە ناو ساڵنسەی بزوێنەرەوە لە ئەگزۆزەکەی کە لە وەکو پێ دەڵێن دێتە دەرەوە. ئەو دووکەڵە پێشە هەموو شتێکی پێکهاتووە لە چەندەها گازی پیسی خنکێنەر، ئەوە زەرەری بۆ ژینگە هەیە بۆ ئەو کەسانێش کە لە شەقامەکان و زۆر جارش خودی شوفێرەکە ئەمە تێکەڵ ئەبێ لەگەر خوێن مادەی ژەهراوی پەیدا ئەکا زەرەر و زیانێکی زۆری هەیە. لێرە بابەتێک بابەتێکی ترمان هەیە. ئێمە کە دێتە لایمان ئەگەر هاتوو ئەو ئوتومبێلە دووکەڵی هەبوو ئەوە دەرناچێت دەبی چارەسەری بکات چاکی کا چاکردنەوەکەی چییە؟ زۆر جاران ئەبێ دەستکاری بزوێنەر بکا جار وەیە بزوێنەر هیچ عەیبی نییە تەنها لە ڕۆنەکەی دەردەچی ڕۆنی چاک و شیاوی تێ دەکەن ئەوە دەرەچێ. بابەتەکی دی بە نیسبەت. برایانی پۆلیسی هاتوچوو ئەوانەی کە مەفارس لە شەقامەکان دائەنێن زۆر زۆر گرینگە زۆر زۆر پێویستە بایەخ بەو دووکەڵە بدەن بە خۆتان دەزانن ئەو دووکەڵە دووکەلێکی زۆر پیس و خەکێنەرە ئەوە زەرر و زیانێکی بۆ هەموو خەڵکەیە تەنها لە بۆ ژیانی خودی ئادەمیزاد و هەتا ڕووەکەکانیش. یعنی پێشنیارم ئەوەیە ئەو کەسانەی ئەو جۆرە ئۆتۆمبیلانە بکڕم عادەتی کە وەکو عرفی معڕز پیشانگەکان وایە پێ دەڵێ بڕۆ بزوێنەرەکەت فەحسکە. ئەگەر دوکەڵی هەبی ئەیباتە لای وەستا پێ دەلێ هەیتی یان نیتی بەس دەبی بمنێتەوە سەر وشیاری و زیرەکی ئەو وەستایە تەشخیس بکا یانی پێ بڵێ دوکەڵی هەیە یان نا من پێشنیارێکم هەیە ئەو کەسانێک کە ئوتومبێل دەکڕن زۆر ئیعتیادیە ئەمە دەرگامان لەسەر ئەو جۆرە ئۆتۆمبێلانە دانەخستووە، ئەوانە ڕۆژانە دێن بە مۆدێلات فەحس دەکرێ، یان ئەو کەسەی ئەو جۆرە ئۆتۆمبێلەی کڕیوە بۆ دڵنیایی خۆی دەتوانی بێ فەحسەکانی بۆ دەکەین و بە دەقیقی پێشی دەڵێن خەلەلەکانی چییە، بۆی دەنووسین بە نووسراو، شەرت نییە دووکەڵ بێ، لە 80 خاڵەکەی هەرچ شکستێ هەبێ پێی دەڵێین. شتی دی هەیە دەبیتە هۆی وەستانی ئۆتۆمبێل، بە کوتوپڕی ڕادەوەستی یانی پەکی دەکەوێ، کە بە زمانی خۆمان زۆر جار دەلێن پیتێکی عەڕەبیە دەلێ عاتڵ دەبێت تەبعی بە خۆتان دەزانین ئێمە خەتی خێراییمان کرایتەوە ئەو خەتە سەریعانەی کرایتەوە ئەگەر هاتوو لە پڕڕا ئەو ئۆتۆمبێلە تووشی شکست بوو لە ناکاو وەستا تووشی کارەساتی زۆر یعنی نەخوازراو دەبێت ئەمە دەبێت لەو حالەتەیدا ئێمە وەکو کۆمپانیا ڕێنمایی خەڵک ئەکەین و لە هەمان کاتیشدا بۆیان دەنووسین لە خەلەلەکان، بەڵام ئەگەر هاتوو ئەو کابرایە سەردانمان نەکا پێویستە هوشیاری ڕۆشەنبیری هاتوچووی هەبێ، شوفێرەکە خۆی زیرەک بێ لە کەموکوڕی ئۆتۆمبێلەکەی بزانێ، پێویست ناکە بێتە سەر شەقامەکان تاکو تووشی ئەو جۆرە ڕووداوانە بێ. ئەوەی کارەساتەکە ئەوەیە کە ئێمە ئەوەی کە دەیبینین لە شەقام کاتێک کە ئۆتۆمبێلێک مەرجی توند و تۆڵی تێدا نەبێتن لە بۆ نموونە یاخود سیستەمی سووتانی تێکچووبێتن دووکەڵەکەی دەبینین بەڵام کارەساتەکە لەوەیە ئەوەی کە نایبینین هەمیشە غازە نەسووتێندراوەکان زۆریان ئەوانەی کە نابینرێن ئەوانە مەترسیدارەکەنە جا کاتێک کە دەچنە پشکنینی ساڵانە لە بۆیان دەکرێتن چونکە ئێمە ئەوەی کە لە شەقام دەبینین چاوی کارمەندێکی هاتوچۆ دەبینێتن تەنها ئەوەیە ئەوەی کە غازەکە بە تەواوی ناسووتێنێتن ئەو کاتە ئیلزامی شوفێرەکە دەکرێت کە بچێت چاکی بکاتەوە بەڵام ئەوەی کە نابینرێتن ئەوە لە پشکنینی ساڵانە بەدەر دەکەوێتن ئەویش کە حەساسێک دەخرێتە ناو گزۆزی ئۆتۆمبیلەکە و ئەو دیاری دەکاتن کە ڕێژەی ئەو غازانەی کە مەترسیدار و ژەهراوین. تا چەند لە غاز و عەوادمی ئەو ئۆتۆمبیلە هەیە. جا کاتێک کە لە ڕادەی پێویست زیاتر بوو، بێگومان ئەو شوفێرە ئیلزام دەکرێت یاخود خاوەنی ئۆتۆمبیلەکە ئیلزام دەکرێت بە چاککردنەوەی ئۆتۆمبیلەکەی. ئۆتۆمبێل هەیە مۆدێل هەرە تازەیە سفر کیلۆمەتریش بێ سفر کیلۆمەتریش بێ لە شەریکەکانی ناو هەرێم هاتبێ ئەگەر ڕوونی خەراپی تێکا ئەمە دەست بە دووکەڵ دەکا ڕوونی شیاو نییە بۆ ئەو ئۆتۆمبێلە دەبێ ئەو کابرایە شوفێر ڕوونی شیاو بۆ ئەو ئۆتۆمبێلێ بەکار بێنی ئەوە یەک دووەم داوا لە برا ڕوون گۆڕەکان ئەکەم ئەوان خیبرەیان هەیە بە حوکمی ئیشەکان دەبێ ڕوونی شیاو بۆ ئەو ئۆتۆمبێلە بەکاربینن تاوەکو تووشی دووکەڵ نەکەن. ئەو ئۆتۆمبێلانەی کە هاوردە کراوە زۆر جاران زۆر جاران دووکەڵی نییە زۆر جارانیش دووکەڵی هەیە. وەستاکانی ئۆتۆمبێل کە بە فیتەر ناودەبرێن، ئاماژە بە زۆری ژمارەی ئەو ئۆتۆمبێلانە دەکەن کە ڕۆژانە سەردانیان دەکەن و ئەو کێشەیە لە بزوێنەر و مەکینەی ئۆتۆمبێلەکانیان چارەسەر دەکەن و بەشێکی ئەم گرفتەش بۆ کوالیتی بەنزین و ڕۆنی مەکینەکان دەگەڕێننەوە. وەڵا هەفتەی تەقریبەن پێنج سەیارە شەش سەیارە دێ لە لای ئێمە یانی بەس ئەوە دوکەلی دەکەی زۆر هەتسنە هەزێ وانە بێ دوکەلی وانا دەکەی دوکەلی وا دەکەی چی ڕوون خەرابە بخۆزانی بەنزینی خرابە دێن ئەمە بلاکی دگۆرن لۆزلی لۆوا خاین دەکەن مەسوی ڕوونی دگۆرن ڕوونی تجاری دگۆرن حتا گوت سێت بێ دوکەلی نامینێ بەس ئەکتەر سیج مەشینێ تێ سێ یانی برەو بەنزینی خەرابەکە یانی بەنزینی زانی کو یانی ئا و زۆر عالەم ژی دێن یانی دەبێ ئەو دوکەلی چیە لەبەر چیە ئەمە بێ کاکە وەڵا زەنب مەنی یانی ئەوە ئەکتەر چی ڕوونی وا خەرابە وەڵا نەفەری گۆ پارەی پێ نەبێ ئەو نەبێ فەقیرت بێ لێگەرە چێ نەکا ئەوا دوێ یانی وەختێ نەفەری ئەبێ ئەو بێ ژی دەبێ کالۆ من چێکە مەزبوط دەکە ئیشەکە لەوا مەزبوط دەکەن ئەمە هەیە نەفەری زۆر دێ دەبێ چێ نەکا هەر بارا وا بێ قەی دیارە بێ پارەی نییە بێ مەسرەفە بێ تشتەکە دەبێ هەر ئاوا لێگەرە بارا وا بێ ئەمەش دەبێ کەیف دێ یانی. ئەم ئۆتۆمبێلانە کە بزوێنەرەکانیان ژینگە پیس دەکەن، دەبنە هۆی دروستکردنی ڕووداوی گەورە و مەترسیی لەسەر ژینگەی کوردستان. ئەمەش وا دەکات قەبارەی مەترسی و کوشتنێکی بەهێمنی لە ژمارەی قوربانیانی ڕووداوەکان بەهۆی پێکدادان زیاتر بێت. ئۆتۆمۆبیل یەکێکە لە هۆکارە هەرە سەرەکیەکانی پیسبوونی هەوای شارەکان، بەو هۆیەوە کۆمەڵێک گازی ژاراوی وەکو CO و H2S دەچێتە ناو هەواوە کە ئەمەش زیانی بۆ تەندروستی مرۆڤ زۆرە. ئێمە بە بەردەوامی لەگەل لایەنەکانی بەرپرس لە هەوڵی ئەوەداین کەوا کار بکرێت لەسەر ئەوەی کەوا گواستنەوەی گشتی لە شارەکان دابندرێت، چونکە ئەو ڕێژە زۆرەی سەیارە لە شارەکانی ئێمە لە هەرێمی کوردستان کە خۆی دەدات لە نزیکەی ملیۆنێک و نیو سەیارە، ئەمە ڕێژەیەکی زۆر زۆر بەرزە. تاکە ڕێگەی. چارەسەری گونجاوی سەردەمیانە ئەوەیە کەوا بیر لە گواستنەوەی گشتی بکرێتەوە تاوەکو ڕێژەی سەیارە یاخود هاتوچۆی سەیارە لە شارەکانی کوردستان کەم بێتەوە. ئێمە بە بەردەوام تەبعەن لەگەڵ فەرمانکانی ژینگە گۆڕینەوەی زانیاریمان هەیە و ئێمە زانیاریان پێدەین کە چەند ئۆتۆمبیل هەیە لە هەولێر چەندی گازەوە چەندی بەنزینەوە ڕێژەی سەرفکردنی بەنزینەکان چەندە ئەوە وا دەکاتن ئەوان بڵێن بەرچاوڕوونیشیان هەبێتن بزانن کە ڕێژەی ئەو غازانەی کە ڕۆژانە دەخرێت دەکەوێتە ناو ژینگەی شاری هەولێر و دەوروبەری بڵێن لە بۆ نمونە چەندەکە ئەو وانێ دەکاتن مەسەرەن بتوان لە بەرامبەردا چی بکەن چ فلتەرێک دابنێن لە بۆی ئەو غازانە کەم بکەنەوە تا چەند ڕێژەی سەوزایی لە شاری هەولێر زیاد بکەن بۆ ئەوەی وا بکاتن تەسیراتی ئەو غازە ژەهراویانە کەم بێتەوە. لە بۆ نمونە تەنها لە شەقامێک بپەڕەوە یان جوڵەیەک بکەن لە شوێنەکان وەستاون بە تایبەتی ئەگەر دیقەتتان دابێت کارمەندی هاتوچۆ لە ژێر underpass و overpass ەکان ڕادەوەستن و لە یەکتر بڕەکان ڕادەوەستن دائیمەن ئۆتۆمبیلێکیش کە کێشەی بزوێنەری هەبێ یان کێشەی دووکەڵی بێتن دائیمەن لە سەرەتای جوڵە زیاترین ڕێژەی غازەکان و دووکەڵەکان فرەداتن بۆیە ئەو کارمەندانەی کە لەسەر traffic light ەکان لەسەر یەکتر بڕەکان زیاتر تووشی کێشەی تەنگە نەفەسی دەبن و زیاتر مەترسی لەسەر ژیانیان هەیە ئەوە نکۆڵی لێ ناکرێت ئێمە تەنانەت جارێک لەگەڵ دەستەی ژینگەی هەولێر دەرچوین لە بۆ چەند شوێنێک لە شاری هەولێر یەکێک لەوانە کە پێش مزگەوتی جەلیل خەیات بوو لەژێر underpass ەکە بەڕاستی ئامێری پشکنین لە کاتێک بوو وای خوێندەوە کە وتی مرۆڤ دەبێ ئەو شوێنە بەجێ بێڵێ یعنی ئەوەندە مەترسی هەبوو لەسەر ژیانی ئەو کارمەندەی کە لێ بەتایبەتی چونکە underpass ەکە وەکو سەقفێکی لێ لێ هاتوێ لە بۆی و ئەو غازە قورسەی کە هەیە لەوێ کۆ دەبێتەوە وتی مەترسی لەسەر ژیانی ئەو کەسانەیە کە لێرەن یعنی ئێمە وای کردووە ئێمە بە بەردەوام ئەو کارمەندانەش لەوێ بگۆڕین یعنی بە بەردەوام لێک شوێن دانەنین چونکە مەترسی دەکەوێتە سەر ژیانیان. خۆی قەزەی ژینگە ئەوڕۆ ئەگەڕێتەوە سەر چی؟ ئەگەڕێتەوە سەر ئەوەی کە سەیارە شەرت نییە دوو سەیارە پێکەوە لێک بدەن بڵێن ئەوە حادیسەیە یان ئەوە ڕووداوی هاتوچۆیە. خۆی ژینگە بە چی پیسە بێ؟ بە زۆربوونی سەیارە. سەیارەش کە زۆر بوو ئەو دووکەڵەی کە لە سەیارەوە دەردەچێ شتێکی زۆر زۆر خراپە بۆ ژینگەی ئەمڕۆ. کە سەیرەکەی ئەو سەیارەی دووکەڵێ زۆرەکە پۆلیسی هاتوچۆ سەیرەکە ئیجرائاتی لەگەڵ ناکا. تێناگەم پۆلیسی هاتوچۆ ئەڵێ عایدی ژینگەیە ژینگە ئەڵێ عایدی پۆلیسی هاتوچۆیە لە هەمان کاتیشدا تێناگەم چۆن هینیان بۆ دەکەن فەحس و هەزە و شتیان بۆ دەکەن ئیتر کارەساتێکی زۆر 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 خراپە ئەو ژینگە تەواوەتی پیسەکات. من ڕۆژانە کە ئۆتۆمبێل ڕێدەخورم دەبینم بە دەیان ئۆتۆمبێل دەبینم دوکەلێکی زۆر لە پشتەوە فڕێ داتن و دوکەلەکەش جیاواز لەوەی کە ڕەشە هەست بە بۆنەکەی دەکەی بۆنێکی ناخۆشی هەیە ئەم بۆنەش تەبعەن ئەمە هەمووی ڤایرۆس و هەروەها گازی ژەهراویە بڵاو دەبێتەوە لە ناو شارە بۆیە پێم وایە دەبێت چارەسەر بکرێت و هەروەها ئەگەر بەدواداچوونیشی بۆ بکەن پێم وایە هاتوچۆی هەولێر زۆر جار دەلێت ئێمە هەوڵمان بۆ دایە و چارەسەریشمان کردی و ئەوانە بەڵام هەر نەکراوە هەروەها دەستەی ژینگەی هەولێریش پێم وایە کاریان بۆ کردی بەڵام هەر نەکراوە بۆیە پێم وایە دەبیت ئەم بەڕێوەبەرایەتان و هەروەها وەزارەتە مەعنەیەکان و پەیوەندیدار بەمە هەموو پێکەوە هەماهەنگی بکەن بۆ ئەمە نەهێڵن. ئێمە لە ڕێگای مەفرەزەکانمانەوە بە بەردەوام بەدواداچوون دەکەین لە بۆ ئۆتۆمبێلانەی کە لە شەقامەکان دەڕۆن و کاتێک کە ساڵیانەکان لێ وەردەگیرێتن تاکید لەوە دەکرێتەوە بزان ئایا مەسەلەی توندوتۆڵیەکەی کاتی بەسەردا چووە یان نا. جگە لەوەش هەر ئۆتۆمبێلێک کە کڕین و فرۆشتنی لەسەر دەکرێتن سەر لە نوێ ئەوە دەنێردرێتەوە پشکنین یعنی پشکنینێکی گشتی لە بۆ دەکرێت سەرەتا لە لاشەی ئۆتۆمبێلەکە دەست پێ دەکرێت بۆ بزانین ئایا هیچ دەستکاریەک کراوە بۆ ڕووداوێکی هاتوچۆ یاخود تێکچوونێکی هەبووبێتن دوای ئەوەش کە پشکنینی ئەگەر بێت و لە کاتی کڕین و فرۆشتن پشکنینی هەزە واتە PVI بەسەر چووبێتن سەر لە نوێ پشکنینی پێ دەکەنەوە واتە کۆمەڵێک ئیجرائات هەیە بە گشتی هەر ئۆتۆمبێلێک دەتوانم بڵێم ساڵانە لەو فلتەرە تێپەڕ نابێتن بەبێ ئەوەی کە پشکنینێکی لە بۆ ئەنجام بدرێت. ئۆتۆمبێلێک کاتێک کە وەکو پێویست سیستەمەکانی کار نەکات چ سیستەمی سووتاندنەکەی، چ سیستەمی جوڵەکردنەکەی، چ سیستەمی وەستاندنەکەی، چ سیستەمی ئینارە و ڕووناکیەکەی کاتێک وەکو پێویست کار نەکاتن ئەو شوفێرە ئاستی سەلامەتی وەکو پێویست نابێتن و لە بەرامبەردا ئەگەر هەیە هەر کاتێک تووشی ڕووداوێکی هاتوچۆ بێتەوە. ئەگەر بە گشتیش باس بکەین تەنها لە بۆ شوفێر و سەرنشین نەبێتن بە گشتی لە بۆ نمونە ئۆتۆمبێلە کاتێک کە دووکەڵ دەکاتن ئەو دووکەڵە دەچێتە ناو ئەو ژینگەی کە ئێمە لێی دەژین ئێستا ئێمە لە شاری هەولێر لە بۆ نمونە نزیک لە 750 هەزار ئۆتۆمبێلی تۆمارکراومان هەیە جا کاتێک ئەو ئۆتۆمبێلانە مەرجەکانی توندوتۆڵیان تێدا نەبێتن و هەر یەکێک لەوانە ئەگەر ڕۆژانە یەک مەتر سێجا غازی پیس فڕێداتە ناو ژینگەی هەولێر واتە ڕۆژانە 750 هەزار. مەتر سێجا غازی پیس دەچێتە ناو ژینگەمان، ئەوەش لە بەرامبەردا تەئسیرات دەبێتن لەسەر تەندروستی تاکەکان، وا دەکاتن ڕێژەی دروستبوونی سەڕەتان زیاد بکاتن و هەروەها ڕێژەی تەنگەنەفەسی زیاد بکاتن، تەبعەن ئەمە ئێستا خۆمان ئەوە دەبینین، دەزانین لە ئامارەکانی تەندروستی لامانە کە ڕۆژانە چەند کە خەڵک تووشی کێشەی تەنگەنەفەسی دەبێتەوە کە یەکێک لە کێشە هەرە سەرەکیەکانی تەنگەنەفەسیش ئەوەیە کە بوونی غاز و دوکەڵی پیسە لە ژینگەکەمان. کەمتەرخەمیەکە دوو لایەنەیە، بەشێکی پەیوەندی بەوە هەیە کەوا پێویستە ئەو یاسا و ڕێنماییانەی کە دەرچوون بۆ هاتوچۆی ئۆتۆمبیل بە شێوەیەکی باش بەکار بهێندرێ، هەموو لایەنەکان هەوڵدەین بۆ ئەوەی کەوا ئەمانە بەسەر هەموو کەسێکدا جێبەجێ بکرێ، ئەمە لایەنێکیان، لایەنی دووەمیشیان دەبێ خەڵکی ئێمە بگاتە ئەو ڕاستیەی یاخود بگاتە ئەو قەناعەتەی کەوا هەموو ئەو ڕێوشوێنانەی دەگیرێتە بەر بۆ هاتوچۆیەکی تەندروست لە بەرژەوەندی هاوڵاتیاندایە، بۆیە درککردنی هاوڵاتیان و ئاستی هۆشیاریان یاخود پەروەردەیان بە شێوەیەک بێ کەوا پەیڕەوی ئەم ڕێنمایانە بکەن ئەوە لە دواجار لە بەرژەوەندی خۆیاندایە. ئەرکێکی ئەخلاقی و ئاینیشە لەسەر هەموو شوفێران کە پابەندی ئەو بوونی ئەو مەرجانە بن لە ئۆتۆمبیلەکانیان و لە سوارڕۆیەکانیان بەگشتی، چونکە دەبێ ئەوە بزانن هەر زیانێک کە بە ئۆتۆمبیلەکانیان دەگاتن بە شێوەیەکی ناڕاستەوخۆ لەوانەیە کاریگەری لەسەر مرۆڤەکان هەبێت، لە بۆ نموونە ئۆتۆمبیلێکی بارهەڵگرێک کە کاتێک غازی فڕێداتە سەر شەقامەکان ئەو غازە دەبێ ئەو بزانێت خۆ هەر ناچێتە ناو هەوا و لەو گۆڕە بڕاتن ئەوە خەڵکانێک من و تۆ و ئەو ئەو هەڵی دەمژن و لە بەرامبەردا تووشی کێشەی تەنگەنەفەسی و تووشی شێرپەنجە دەبینەوە. ترافیک ئەوە دەردەخات ئەو گازە ژەهراوییە وەک دوژمنێکی شاراوە هەڕەشەیە بۆ سەر ژینگە و هاوڵاتیان، دواجار دەبێت هەمووان هاوکار بن بۆ پاراستنی ژیان و گیانی خەڵک و نەهێشتنی ئەو هەڕەشەیە بۆ سەر مرۆڤایەتی.